that will be broadcast live in Kurdistan today as یاسای دولتی فیدرال ڕێگای داوە بە شارەکان دەتوانن وەکو ڕێزلێنان بۆ جیاوازیەکانی وڵات و لە پێناودات پەروەریدا بۆ ماوەی چەند ڕۆژ ئاڵا و هێماینەتەوە و ڕێکخراوە جۆربەجۆرەکان لە پاڵ ئاڵای وڵات و ویلایەتدا هەڵبکرێ لە کەشوهەوایەکی سارد و بارانیدا بەرپرسانی حکومەتی و ڕەوەندی کوردستانی شاری بینگهامتۆنی ویلایەتی نیویۆرک پێکەوە ئاڵای کوردستان لەبەردەم ئیدارەیەکی حکومەتیدا هەڵدەکەن جێرد کراهام قایم مقامی شارەکە هەڵکردنی ئاڵای کوردستان وەکو گرنگیدان بە ڕۆڵی کوردستانیان لێک دەداتەوە ئەمڕۆ ڕۆژێکی مەزنە کە پێکەوە ئاڵای کوردستان لەسەر بینایی قایم مقامەتی شارەکەمان هەڵدەدەین ڕۆڵی ڕەوەندی کوردستانی شارەکەمان لە هەموو بوارەکاندا بەرز دەنرخێنین کوردستان و ئەمریکا مێژوویەکی هاوبەش و دەوڵەمەندیان پێکەوە هەیە و شانبەشان شەڕی تیرورمان کردووە دەزانین نەورۆز بۆ کوردەکان بونەیەکی مەزن و گرنگە ئێمەش بە هەڵدانی ئاڵای کوردستان ڕێز لەم جێژنە دەگەین جوتیار سپینداری سەرۆکی ئەنجومەنی کوردی ئەمریکا لە نیویۆرک بایەخدان بە پرسی کوردستان بە کاری هەرە لە پێشینەی خۆیان دەزانێ ومە ڕۆژێکە گەلێکە بیرۆزە و ڕۆژێکە گەلێکە ئەم پێ کەیپۆشین ئەم ژێرێ دیارکەین کۆ ئەم هەر عەردەکی بین ئەم دێ خەمخۆرێت ئاڵا و خاک و ملەتێت خۆ بین ئەف ڕۆژە ڕۆژێکە گەلێکە پیرۆزە بوومە ئەم جارەکە دێژی سەری ڕێز و نەواشت چەمینین بۆ ئاڵای کوردستانێ و هەمی شەهیدا و پێشمەرگا ڤیان بڕواری هاوڵاتیەکی ئەمریکی کوردستانیە و بەم جۆرە خۆشحاڵی خۆی سەبارەت بە هەڵکردنی ئاڵای کوردستان لە شارەکە بەیان دەکات قایم مقامی بینگهامتۆن لە وتارەکەیدا ئاشکرای کرد لە ڕۆژمێری شارەکەدا ئەوە جێگیر دەکات کە هەموو ساڵێک لە نەورۆزدا ئاڵای کوردستان هەڵدرێ یەکەمین جار ساڵی 2016 لە ڕێوڕەسمێکی فەرمی و هاوچەشندا ئاڵای کوردستان لەبەردەم بینای قایم مقامیەتی شاری بینگهامتۆنی ویلایەتی نیویۆرک بەرز کراوەتەوە ڕەوەندی کوردستانی بەم چەشنە ڕێز و خۆشەویستی خۆیان بۆ پێشمەرگە و کوردستان دووپا دەکەنەوە و دەڵێن هەرچەندە دوور بین و لە چاراوگە بین ناتوانین خۆشەویستی خاک و خەڵک لە دڵی خۆماندا لەبیر بکەین مستەر کورد کوردستان تیڤی بینگهامتۆن نیویۆرک